دکتۆر عەلی عەباسم لەگەڵایە پسپۆڕی نەشتەرگەری گورچیلەیە باسی بەردی گورچیلە و هۆکارەکانی ئازاری گورچیلەتان بۆ بکەین دکتۆر بەخێراتی بانیت باش. زۆر سپاسەکەم سپاس بۆ بەڕێزت. هەموو کاتێکتان باش. سپاس بۆ بەڕێزت. پێمان بڵێ بە گشتی ئازاری لاکەلەکان هەموو کات ئەشێ گورچیلە بێ یاخود هۆکارەکان چین؟ بەڵێ ئازاری کەلەکە هۆکاری زۆری هەیە تر ئازارەکە کە ئەو نەخۆشە کە یەت وەسفی ئەکات ئێمە ئەبێ جیای کەینەوە ئایا ئەمە گورچیلەیە یان هۆکارێکی ترە بۆ نمونە بە کورتی باسی کەین ئازاری کەلەکە ئازاری کەلەکە ئایا ئازارەکەی کەم ئەخایەنێ درێژ ئەخایەنێ ئایا لە ڕۆژێکا چەند جار بۆیەتەوە ئایا ئازارەکەی لە چ کاتێکایە لە کاتێکا مەسەلەن لە ئیسراحەتایە لە دوای هیلاک بوونایە ئەو ئازارە ئایا بەرەو کوێ ئەڕوات بەرەو پشتۆ ڕوات بەرەو پێشەوە ئەڕوات بەرەو قاچی ئەڕوات ئەوە ئیتر ئەتوانین هۆکارەکەی جیاکەین بۆ نموونە ئیستا ئازاری گورچیلە ئازاری گورچیلە کە لە کەلەکەوە دەست پێکا ئازاری گورچیلە کە لە کەلەکەوە دەست پێکا ئازارێکی بەقوەتە بۆ یەت ئەگەر هۆکارەکەی هەوکردن بێ ئیحتیمالە ئازارێکی کەم بێت بەڵام بەردەوام بێت و ئازاری گورچیلەش بەردی گورچیلە ئازارەکەی زۆر زۆر بەقوەتە بۆی یەت ئیتر ئازارەکە ئەگەر بەردەکەی خزابێت لانێ بێتە بەر میزەڵانی ئەمە ئەتوانین بڵێین ئەم دوو هۆکا ئەم دوو هۆکارە تەوکردنی گورچیلە و لەگەڵ بەردی گورچیلە ئازارەکەی بەم شێوە یەت بەرەو پێشەوە یەت بەرەو میزەڵان یەت بەڵام هەندێ نەخۆش هەیە بۆ نمونە ئەڵێ دکتۆر کە لە خەو هەڵەسم یان کە پاڵ کەوتم هەڵەسم ئازارێکم بۆ یەت یان وەکو ئەڵێ ئازارەکە ئەیا لە قاچم سمتم پشت ڕانم ئەمە شەرت نییە گورچیلە بێ ئەمە هۆکارێک ئایا هۆکاری گرژی دیکەیە. ماسولکەکانە یان ئینزیلاقی فەقەراتەکانە ئیتر ئەوە ئەتوانین بەو شێوە باشە ئازارەکە جیاکەینەوە. دکتۆر بەگشتی ئەگەر هۆکارەکە گورچیلە بێ و ئازارە هەوکردنە زیاتر ئەگەر وەکو ڕێژە باسی کەین یاخود بەردی گورچیلەیە؟ بەڵێ خۆی هەوکردنی گورچیلە و بەردی گورچیلە دوو نەخۆشیەکی زۆر زۆر باون لە گورچیلە میز و میزەڕۆ ئەوەی کە زۆر زۆر باوە زۆر زۆر یعنی لە هەموو تەمەنێکا لە مناڵە لە ئافرەتە لە پیاو هەوکردنی گورچیلە و میز و میزەڕۆ ئێمە نابێ بڵێم بەس گورچیلە هەوکردنی بۆری میزە هەوکردنی میزەڵان هەوکردنی پرۆستاتە لە پیاوە هەوکردنی بۆری میزە لە پیاو لە ئافرەتە تر ئەمانە بە شێوەیەکی گشتی هەوکردنی میز و میزەڕۆ پێ ئەڵێن. زۆر باشە بینەرانی خۆشەویست ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کوردسات کە بینەرمانن ئەتوانن هەر لەویا کۆمێنتەکانتان بنووسن ئەو پرسیارەی کە هەتانە من لێرە وەڵامتان بۆ وەرەگرم دکتۆر ئەگەر پێم بڵێی بۆچی هەندێک کەس تووشی بەردی گورچیلە ئەبن یانی زوو زوو دروست دەبێتەوە بەڵێ هۆکارێکی دیاریکراو هەیە؟ بەردی گورچیلە لای ئێمە یەکێکە لە هەرە نەخۆشیە باوەکان کە لە بڵێن کۆئەندامی میز و میزەڕۆ بەردی گورچیلە توانم بڵێم یعنی هۆکارێکی 100% هۆکارێکی نییە یعنی شتەکە تا ئێستا تا ئێستا بە تەواوەتی نەزانراوە هۆکارکە بەڵام هەندێک فاکتەر هەیە کە پێڵێن risk factor بۆ نمونە پەیوەندی بە خواردنەوە پەیوەندی بە lifestyle و ژیانی ئەو کەسەوە هەیە پەیوەندی بە کێشی ئەو کەسە هەیە پەیوەندی بە ئەو کەسەی نەخۆشی درێژخایەنی هەیە یا نیەتی، یا پەیوەندی بە ویراسەوە هەیە، یا پەیوەندی بە نەخۆشی زگماکییەوە هەیە، ئەمانە بڵێن risk factor ێکن بۆ دروستبوونی بەرد، بەڵام بە شێوەیەکی گشتی تا ئیستا نەزانراوە، چونکە ئەگەر ببینین بڵێن نەخۆش هەیە سەیرەکەی دائیمەن دائیمەن گورچیلەیەکی بەرد دروست ئەکا ئەوەی تر دروستی ناکات، ئەمە ئیتر خۆ هەردووکی یەک سیستمە نازانین هەر یەک شتە و یەک بڵێن یەک خانەکانی هەموو وەکو یەکە. سەرەکی بەردەوامە دروستیەکا وە دروست ناکا یا بۆ نمونە وەکو بڵێن lifestyle بڵێن لە ناو کۆمەڵگایەکا ئەژین سەیرەکەی من بەر دروست ناکەم بەڵام یەکی کە دروستیەکا مع العلم عەینەن خواردن ئەخۆین عەینەن ئاو هەوای خۆمانەو عەینەن تەماتە ئەخۆین میوە میوە و سەوزە و خواردنەکان عەینەن شتێکە ئیخۆین بەڵام سەیرەکی من دروستی ناکەم و دروستیەکا ئەگەر هۆکارەکە خواردن بێ ئەی من بۆچی دروستی ناکەم وانیە بۆ بۆیە ئەڵێم 100% تا ئیستا نەزانراوە کە هۆکاری بەر چیە ئیتر لە ڕێژەکەی لە پیاوا زیاترە وەک لە ئافرەت ئەوش بە پێی تۆژینەوەکان دەریان خستوە بەڵام 100% بڵێن ڕاست نیە ئەڵێن بە حساب هۆرمۆنی ئیسترۆجین لە ئافرەت protection ی یانی حیمایەتی ئەکات لە دیواری بۆری میز بۆی کە ئەم کلسانە. هەڵنەمژێت و دروست ببێتەوە بڵێن کۆ ببێتەوە لە دیواری گورچیلە بەڵام ئەمەش لە سەتاسەد هین نییە لە مناڵیشا هەر ئەتوانین بڵێن هەم هۆکارێک هەیە بەرد بەڵام هۆکارەکەی ئەوەیە کە یا نەخۆشی زگماکی congenital ە یا ئەوەی metabolic disorder ە ئەمانەش هەم لە مناڵیشا دروست ئەبێ بەڵام لە سەتاسەد نەزانراوە بەردیش وا دروست ئەبێ لە پێڵەن لە کریستاڵێکەوە دروست دەبێت، nidus، ئەنووسێ بە دیواری بۆری میزە لە ناو گورچیلە سیستمەکەی، ئیتر ئەوە بە چواردەوری خۆی کریستاڵەکان ڕاکێشێت ئەبێتە هۆی دروستبوونی بەرد. ئەگەر کەسێک بەردی گورچیلەی هەبێ سودفە بە سۆنەرێک شتێک دەرکەوێت و بەڵام هیچ نیشانەی نەبێت هیچ قەلەقی و دوودڵیەکی ئەبێ یاخود؟ وازی لێ بێنە. بەڵێ جا بەردیش ئەیکەین بە چەند بەشێکەوە ئێمە بە پێی ئەوەی کە پرسیارەکەت قەبارەکەی ئیعتیماد دەکاتە سەر قەبارەی بەردەکە بەردی وا هەیە بۆ نمونە لە سۆنەر وەکو باست کرد لە سۆنەر دەرەکەی پێنج ملیم شەش ملیم حەو ملیم هەتاکو دە ملیم یانی ئەمانە ئەتوانی هەر بە Reassurance یانی لەگەڵ نەخۆشەکە تۆزێ قسەی لەگەڵا کەیت و ئەڵێی ژیانی خۆت بگۆڕە ئاو زۆر بخۆ مەچۆ شوێنێکی گەرم ئیشەکەت لە شوێنێکی گەرم نەبێ وەرزش بکە کێشت زیا نەبێت ئەمانە بە تایبەتی ئاو خواردنێکی زۆر بە تایبەتی لە هاوینیشا ئەبێ بەلایەنی کەمەوە لە هەشت بۆ دە پەرداخ ئاو بخواتەوە لە زستانە هەشت پەرداخ ئاو بخواتەوە ئەبێ ئەگەریش بەردەکەی هەر بچوک بوو ئەتوانین بڵێن زیاتر ئاو بخۆرەوە ئیتر ئەمە بەهۆی بەو بەو ئاوە و بەو هەندێ خواردن هەیە پێڵێن کەمی کەرەوە بۆ نمونە ئەڵێن خوێ کەم کەرەوە لە خواردن گۆشتی حەیوان زۆر مەخۆ تەماتە و بیبەر و قاوە و نسکافە و شوکلاتە و خواردنی معەلەبات و بیپسی و ئەمانە کەم کەرەوە و تا بتوانی ئاو زۆر بخۆ چونکە ئەم بەردە ئیحتیمال هەیە یان خۆی بتوێتەوە یا ئەوەی خۆی بێتە خوار و بەبێ ئەوەی نەخۆشەکە هەستی پێ بکا. باش ئەگەر کەسێک سۆنەری نەکردبێ بە چیا بزانێ بەردی گورچیلەی هەیە؟ هەموو بەردێکی گورچیلە نیشانەی هەیە؟ بەڵێ وەکو لە یەکەم جار وتم نیشانەکان کە ئەو نەخۆشە کە بۆ نمونە یەکەم جار ئازارێکی بۆ یەت ئەگەر ئازاری بەردی مەرجە گورچیلە. هەموو بەردێکی گورچیلە ئازاری هەبێت؟ نەخێر ئەگەر قەبارەکەی بچوک بێت لەوانەیە وەکو بەڕێزت باست کرد سۆنەرێ بکا بۆ بەشێکی تری ناو سکی سۆنەرەکە دەریەخا کە ئەڵێ گورچیلەکەشت بەردێکی بچووکی تیایە ئەو کاتە سەردانی مەکە و ڕێنمایکی پێڵێن کە هیچ کێشەیەک نییە و قەبارەکەی بچووکە و پێویست بە هیچ ناکا و زەرەر لە گورچیلەکەت نا بەڵام چاودێری کردنی ئەو بەردە زۆر زۆر پێویستە. پێویستە بەڵێ باشە جا ئەگەر ئازارەک گەورە بێ بەڵێ. ئا بەڵێ ئەگەر گەورە بێت ئەوە نیشانەکانی. نیشانەکانی ئەگەر لەناو گورچیلەیا بێت خۆی بەر دایمەن 100% هەوکردنی گورچیلەی لەگەڵایە یانی ئەو بەردانە دایمەن میکرۆباوین یانی پیسن دایمەن هەوکردنی لەگەڵایە ئیحتیمال هەیە بەهۆی هەوکردنەوەکەوە ئازارێکی هەبێ ئازارێکی زۆر بەقوەتی نەبێت یانی بەردەکەش لەوانەیە لە شوێنێکی سوچێکی گورچیلەیا بێت کە زەرەر لە گورچیلەکەی نەیاوە لەوانەیە گەورەش بێت بەڵام هەندێ بەرد هەیە کە بۆری میز ئەگرێ ئایا لە حەوزی گورچیلەیا بێ ئایا لە بۆری حالوبا بێ ئەمە ئازارێکی زۆر بە قوەتی بۆ دروست ئەکا تاو تاو بۆی یەتەوە بۆ نمونە چ دەرزیەک ئەکا تۆزێ سەعاتێک کەمتر چاک ئەبێ دیسانەوە ئازارەکەی بۆ یەتەوە ئازارەکەی بە پێی شوێنی بەردەکە ئەگەر بەردەکە هاتبێتە خوارەوە ئازارەکەی لە کەلەکەوە یەتە خوارتر ئەگەر خوارتر بێ یەتە بەر میزەڵان ئەگەر بەردەکەی نزیک میزەڵانی بێ ئیحتیمالە بیا لە کۆئەندامی زاوزێت ئازارەکەی وا زۆر بەقوەتەوە لەوانەیە ڕشانەوەی لەگەڵا بێ تای لەگەڵا بێ لەرزی لەگەڵا بێت لەوانەیە هەوک بڵێن ڕەنگی میزەکەی ئەگۆڕێ بۆنی یەت لەوانەیە خوێنیشی لەگەڵا بێت کزانەوەی ئەبێ زوو زوو ئەچێتە سەر ئاو بۆ میزکردن ئەمە نیشانەیە کە ئەگەر بەردەکە گەورە بێ یان لە شوێنێکە چەقی بێ. باش دکتۆر هەندێ جار کەسێک ئەڵێ لە پڕ میزەکەم سوور بووە. بەڵێ. ئەمە ئالارمێکی خراپە، نیشانەیەکی ترسناکە یاخود ئەشێ شتی زۆر سەرەتایی ئەو حاڵەتە دروست کات؟ بەڵێ خوێن لە میزە عەلامەتێکی باش نییە ناتوانین بڵێن خراپە ناتوانین بڵێن هەموو جارێ خراپە بەڵام وەکو بڵێن گڵۆپێکی سوورە حەزەرێکە بۆ ئەو نەخۆشە کە ئەبێ هۆکارەکەی بزانرێ ئەم خوێنە چییە لە میزا چونکە نابێ میز خوێنی تیابێ نابێ تیای بێ ئیتر ئایا خوێنەکە بە میکرۆسکۆپە یان بە چاو کە نەخۆشەکەی بینرێ بەڵام هۆکاریشی زۆرە یعنی هۆکارەکە توانین بڵێن. بە شێوەیەکی گشتی لەوانەیە هەوکردنێکی میزەڵانی هەبێ بە قوت یان درێژخایەنی هەبێ میزەکەی وایە کا کە خوێن بێ یان ئەوەی وەکو باسم کرد بەردی هەبێ بەردەکە خزا بێت ئایا لە میزەڵانی بێ ئایا لە گورچیلەیا بێت کە خزا بێتە ناو بۆری میزە خوێن دروست ئەکات ئەمە هۆکاری دووەم سێ بۆ نمونە هەندێ دەرمان هەیە ئیسا بۆ نمونە ئەوانەی کە حەپی ئیسپرین ئەخۆن بۆ نەخۆشی دڵ و ئەوانە ئەوانی تر لەوانەیە ڕۆژێ ڕۆژان وای لێ بێت کە شوێنێکیان خوێنی لێ بێت یانی شەرت نییە لەوانەیە لوتی خوێنی لێ بێت لەوانەیە میزەکەی خوێنی لێ بێ ئێمە ئەبێ ئەو شتانە جیا کەینەوە بۆ نمونە هاوکردنی پرۆستات پرۆستاتی کە گەورە بێت ئەویش هەم هۆکارێکە بۆی کە میزەکەی خوێن بێ ئەوەی کە ئێمە زۆر زۆر لێی ئەترسین کە ئەڵێن ئەبێ یەکسەر پشکنین بکات دوو شتە یەکیان هەردووکی یانی بڵێن شێرپەنجەیە شێرپەنجەی ئایا گورچیلە بێ یا میزەڵان بێ بەڵام ئەوەی کیستا باوە لای ئێمە شێرپەنجەی میزەڵانە ئەویش نەک لە هەموو تەمەنێکا بڵێن وەڵا مناڵێ بێ یان گەنجێ بێ خوێن بێت بڵێن وەڵا شێرپەنجەیە نەخێر ئێمە بێ بەپێی تەمەنەکە بزانین هۆکاری ئەم خوێنە چییە پشکنینی زیاتری بۆ ئەکەین چاودێری ئەکەین دوای ئەوە ئەیەینە سەر سۆنەر دەرەکەوێت بۆمان. باش دکتۆر با بچینە سەر ئەوەی کە هەندێک لەو یاریزانانەی کە یاری لەشڕێکی و لەشجوانی ئەکەن پڕۆتین زۆر بەکارئەهێنن بەکارهێنانی پڕۆتین بە چ شێوازێک زیان بە گورچیلە ناگەیەنێت؟ بەڵێ پرسیارەکەت زۆر جوانە ئەوەش شتێکی زۆر زۆر باوە ئێستا گەنج زۆر ڕوومان تێکا ئەڵێ کە خۆی شەرت نییە کە نەخۆش بێ ئەڵێ دکتۆر بیستوومە کە پرۆتین ئەمەوێ فەحسی ئیشکردنی گورچیلەکان بکەم وەزایفی کلیە بزانین گورچیلەکەم چۆنە وەزعی خێر وتم بۆ یانی بڵێن بۆچی وا کەی ئەڵێ یاری ئاسنەکەم و پرۆتین ئەخۆم ئەم پرۆتینانە ئێمە بەڕاستی نازانین کامیان ئەسڵە و کامیان عادیە و کامیان چەکە بەڵام بە شێوەیەکی گشتی خواردنی زۆر پرۆتین یەکێکە لەو هۆکارانەی کە ببێتە هۆی دروستبوونی بەرد، ئەوە یەک، دووش خواردنی زۆری پرۆتینیش یەکێکە لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی سستبوون و لاوازبوونی گورچیلەکان، چونکە ڕێژەیەکی زۆر خەست و زۆر پرۆتینی تیایە. ئەخر ڕەنگە ئەو یاریزانێکی پیشەگەر بێ بیەوێت بەکاری بێنێ، ئەکرێ پێش بەکارهێنان سەردانی بەڕێزتان کا بۆی بڕەکەی بۆ دیاری بکەن چۆنێتی بەکارهێنانی پێ بڵێن یاخود ئێوە هەر لەگەڵ بەکارهێنانیانین؟ ئێمە بە شێوەیەکی گشتی لەگەڵ بەکارهێنانیان نین. وەکو پزیشکی بەکێرانە ئێمە بەکارهێنانی نین ئێمە ئەگەر شتی تەبیعی بەکاری بێنی باشە بۆ نمونە ئیستا هێلکە ڕێژێکی زۆر پرۆتینی تایە گۆشتی حەیوان ڕێژێکی زۆری پرۆتینی تایە ڤیتامینات بخوات ڕێژێکی باش بخوات ئەبێ احتیمالەیە سوودی هەبێ بەڵام ئەم پرۆتینانە ئێمە نازانین ئەسڵی چۆنە و دووش زۆرمان بینیووە بەتایبەتی لە گەنجا کە هاتووە گورچیلەکەی لاواز بووە فەحسی بۆ ئەکەین یوریاکەی کریاتنەکەی ڕێژەیەکی کەم بەرز بووە یەعنی ترسناک نەبووە ئێمە ئەبێ ئیتر ئینزاری کەین کە ئاگاو لێبێ ئەمە هۆکارەکەی پڕۆتینە بەڵام ئەم پڕۆتینانە کە ئەیخۆن ئێمە ناتوانین بڵێن وەڵا تۆ لەم پڕۆتینە ئەوەنە ڕێژەیە بخۆ ئەوەنە لە ڕۆژێکا ئەوەنە چکە ئەوە ئێمە هیچ پەیوەندی بە ئێمەوە نییە ئێمە بە ئەوی کە باش بێت پڕۆتینی تەبیعیە بیخوات. باشە دکتۆر با بێینە سەر پرسیاری بینەران بەکارهێنانی دەرمانەکانی کۆنترۆڵی شەکرە حەبی شەکرە با بڵێین کاریگەری لەسەر گورچیلە هەیە دەرمانەکە خۆی؟ خۆی دکتۆر بە شێوەیەکی گشتی شەکرە یەکێکە لە هۆکارەکانی دروستبوونی بەردی گورچیلە. بەردی گورچیلە بەڵێ بەڵام هەندێ دەرمان هەیە نەک ئەوانەی کە شەکرە وە بە ڕێژەیەکی کەم دەرمانەکانی شەکرە شەرت نییە یانی تا ئیستا 100% دەرنەکەوتوو کە هۆکاری دەرمانی شەکرە بێتە هۆی دروست بوونی بەرد بەڵام هەندێ دەرمانی کە هەیە بۆ نمونە ئیستا خەڵک ئیستا باسی کەم خەڵک زۆر زۆرەی خوا یەکەم حەپی ڤیتامین سی بەڵێ. باشە مادەی oxalate ی زۆری تیایە بێتە هۆی دروست بوونی بەرد حەپی ئەوەی کە بۆ ئەوەی کە دڵە کزیان هەیە antacid ی پێڵێن باشە کە نسبەی کالیسیۆمێکی تیایە ئەمانە ئەبێتە هۆی دروست بوونی بەردی گورچیلە هەندێک نەخۆشیکی تریش هەیە بۆ نمونە ئەوانەی کە عەمەلیاتی ڕیخۆڵەیان کردووە ڕیخۆڵەیان bypass کردووە خۆیان باشتر ئەزانن ئەو نەخۆشانە ئەمانەش کە خەلەل دروست ئەبێ لە ئەو خواردنانەی کە ڕیخۆڵە هەڵیەمژێ بۆ ناو خوێن خەلەلێک لەو مەوادانە دروست ئەبێ لەوانەیە ئەو کریستاڵانەی کە لە خواردنا هەیە ڕێژەیەکی زۆر لە گورچیلە کۆبێتەوە ئەبێتە هۆی دروستبوونی بەرد. باشە دکتۆر پرسیاری تر هاتووە خواردنی حەبی کالسیۆم بۆ گورچیلە. کاریگەری هەیە ئەگەر کەسێک حەبی کالسیۆمی بۆ نووسرابێت؟ بەڵێ دکتۆر خۆی حەپی کالسیۆم ئێمە ئەبێ بزانین ئەو نەخۆشە بۆچی حەپی کالسیۆم ئەخوات یانی ئێمە کە نەخۆش یەت حەپی کالسیۆم ئەخوات و بڵێن معەڕەزە بۆ ئەوەی کە بەرد دروست کا یان دروستیشی کردووە ئێمە ئەبێ بزانین هۆکارەکەی چیە حەپی کالسیۆم ئەخوات نابێ یەکسەر ئێمە لەبەر مەسڵەحەتی ئەوەی خۆمان بڵێن وەڵا بیوەستێنە ئەو حەپی کالسیۆمە حەپی کالسیۆمەکە ئەبێ هۆکارەکەی بزانین ئێمە ئەتوانین ئایا ڕێژەکەی کەم کەینەوە یان ئەوەیە بڵێن بەدیلێکی بۆ بکەین یان بیوەستێنین یان ئەوەیە بڵێین چارەسەری بەردەکە بکەین بەڵام حەپی کالسیۆمەکە بەردەوام بیخوات. باش دکتۆر لێڵی ڕەنگی میز یاخود بۆنی میز کزانەوەی میزەڵان و دەرچەی میز ئەمانە هۆ نیشانەی سەرەکی هەوکردنی میزەڵانن چونکە دووجار پرسیار لەسەر ئەو بابەتە کراوە. خەڵک پرسیارەکە ئەڵێ ڕەنگی میزەکەم گۆڕاوە لێڵ لێڵی بووە بەڵێ. بەڵێ لێڵی ئیستا هەموو ئینسانی تەبیعی بەیانیان کە هەڵەسێ میزەکەی ڕەنگی بڵێن وەکو ژەنگاوییە زەردێکی تۆخە شتێکی ئاساییەوە میزەکەی بڵێن خەست دەبێت تەرکیزی زۆرە بەیانیان ئەوە شتێکی ئاساییە ڕەنگە گۆڕەکە پەیوەندی ئەکات بەس لەسەر ئەوەی کە ئایا ئەم کەسە ئەگەر هیچ کێشەیەکی نەبێ ئاوی زۆر خواردبێ یان ئاوی کەم خواردبێ ئەو خواردنانەی کە خواردویەتی ئایا ڕەنگی زۆری تیایە بۆ نمونە ڕێژەی بەهاراتی زۆری تیایە موادی ئەسباخی زۆری تیایە ئیتر ئەو ڕەنگەکەی بە پێ ئەوە ئەگۆڕێ. باش ئەمە ڕەنگ. ئەمە ڕەنگ ئەی بەڵێ. بۆنەکەی؟ بۆنەکەی بەڵێ بۆنەکەی ئەگەر بۆنی خۆی میز هەر بۆنێکی خۆی بەڵێ تایبەتێکی هەیە بەڵێ بەڵێ. ئەوە شتێکی نۆرماڵە ئاساییە بەڵێ. بەڵێ بەڵام ئەگەر بۆنەکەی زۆر زۆر بوو باشە. زۆر زۆر بوو لەو ڕێژەی کە خۆی کە هەستی پێکا یان مەسەلەن بۆ نمونە چیت عەیب نەبێ بۆ WC بۆ بۆنی میزەکە ئەیەت بەڵێ. سێ ئەوە ئەوە ئیحتیمال زۆرە هەوکردنی هەبێت هەوکردنی گورچیلەکانی هەبێ ئیستا ئەو شتە زۆر لە مناڵا باوە بۆ نمونە مناڵێک ئەچێتە سەر ئاو میزەکە یەتە دەرەوە کە ئەچی بۆنی یەت مناڵ نازانێ ئێمە ئەبێ یەکسەر دایک و باوک ئاگای لێ بێ کە ئەم مناڵە ئیحتیمال هەیە هەوکردنی هەبێ ئیحتیمالە. ئیحتیمال هەیە بەڵێ بەڵێ هەوکردنی هەبێ پشکنینی بۆ کەی لەوانەیە شتێکی ئاسایی بێت و لەوانەیە هەوکردنێکی بچووکیش بێت. زۆر باشە دکتۆر سپاسی بەڕێزت دەکەین بەڵام لە کۆتاییا پێمان بڵێ چ گرفتێک هەیە ڕۆژانە کە بەڕێزت چارەخواز دەبینیت لێک تێنەگەیشتنێک هەبێ لەم بابەتی بەردی گورچیلە و گرفتەکانی گورچیلە بتەوێ بە یەک خولەک بۆمان ڕوون کەیتەوە. ڕۆژانە لەگەڵ نەخۆشە بەڵێ. وەڵای بەردی گورچیلە نەخۆشیەکی زۆر باوە هەندێک کەس هەیە یانی وەکو ڕێنمایی ئەیڵێم زوو فریای خۆیان کەون یانی من بەداخەوە هەندێ نەخۆش هەیە زۆر خۆی ئیهمال ئەکا کە پێی ئەڵێی ساڵی دوو جار سێ جار یا سێ مانگ جارێ سۆنەر بکە پشکنین بکە بۆ بەردەکەت بەڵام بەداخەوە یانی ئیهمالی نایەتەوە دوای ساڵێک یەتەوە سەیرەکی قەبارەی بەردەکەی گەورە بووە لەوانەیە پێویستی بە نەشتەگەری بێ لەوانەیە زەرەری یابێ لە گورچیلە ئیتر هیوادارم ئەو شتە پشتگوێ نەخرێ؟ پشتگوێ نەخرێ چونکە زەرەر لە گورچیلە ئەیات ئەوە یەک دووش ئەوانەی کە شەکرەیان هەیە زۆر زۆر وریای خۆیان بن بۆ گورچیلە دەبێتە هۆی سستبوونی گورچیلە نەخۆشی شەکرە یانی دایمەن ئەبێ سێ مانگ جارێ بێجگە لە پشکنینی شەکرەکە ئەکەن پشکنینی گورچیلەکانیش بکەن. دکتۆر عەلی سپاس بۆ بەڕێزت سپاس بۆ زۆر سپاس. ڕوونکردنەوەکانت.